سلام کاتتان باش لوانی دومی باس کردنی تیوری موسیقی لگل تانیم وانی پیشو باسی و من کرد که سکورشی موسیقی یا خود شید موزیکی ل پنج هلو چوار باشه درسته بید و تا توانی نسر پنج هلو چوار باشه اما او موسیقی امانه بید بینوسی لو زیاتر و لو کم تر نیا بسی هل یاری درکان من کرد که به هل یاری در توانی هلشی کرده نوطی لسر نوسی یه تخواری و اچی تا سره باشه ویه پینچ هلکه لگل چوار باشه یکه بم شویه اجمیر دره لخواره و با سره و واتا لسره و نیش میرید با خواره و باشه بسی کلیلی سول من کرد بود من ایمه با اوی که پرچه موسیقی اک خوینی نوایا و خود پرچه موسیقی اک لدوات را بنوسین پیویس من با کلیل یک بیتا و که با من دیاری که ام هلو باشه یا نه چمانه ایچین هی چون ایمه لی انتیه بکین ویت من با کلیلی سول ام هلو باشه یا نه دنگیگ من پی نالن شتیک من پی نالن که ایمه بزنین بولن علی ریا نوته بکین بزنین اما چه دنگی که ایلا کلیلی سول و که باس من کرد کلیلی که لم شویه ایکید و تم راهی نانی تیاب کن با خود انچان جاری بیکن حتی دستان لگل راهیت ایتر باسی دنگکانی موسیقا من کرد حو دنگ من حساب کرد حو نوتا حو چین دو ری می فا سول لا سی انجا دوباره دو یا و خود با پیچوانه دو سی لا سول فا می ری دو امریز بندیا پیویسته که لبری بکی پیویسته که بیزانی چکه اما اساسو بنچینه که تو اگر چه بزانستی چه با سماعی یا خود با بیستن تو خو فیری موسیقه بکی ام دنگانه هر با ریزبندیه امه که ساوتم دوره می فاصل لاسی دو اگر هیچ دیزو بیماله که بردنکه که لدوه یا رونیه که موچیه و زور زور باوردی لسری آروم به اوانه دو میجر لدو و بودو پیوتره دو میجر به فارسی ماجور به کردی و به عربی عجم باشه امرو باسی نرخو ترپکانی کاتکین ایما چون بزنین او نوتهی که اینوسین ای اوازه که چون به چنک بخایند او نوتهی که اینوسین ای اواز پرا لبرزیونزمی پرا لگورانکاری پرا لدینامیک تو چون امانه انوسی چون لسل لپره ایکی موسیقه چون لسل نوته ایکی موسیقه امانه انوسی و لیتی اگی و کات راهنه نگی کاتی تو پرچه موسیقه اگ بجینی چون لمانه تبگی بزنی چنک خانه اصلا بسی کاتکانه که این بسی ترپکانه که این بزنی چند ترپه چند هناسه سرطان روند من هی روند و تن نوته تواب لچوار ترپه پیکیت یک دو سه چار باشه نو روند یک چوارتر پیه اما نو بریتانیا کانیتی که نوسیو ما با زنیاری زیادتری خوتن اگر هستن که پرتوان بلا کلیا شتی زیادتر بزنن و جویل پرچه موسیقا بگرن و جویل انالایز و شیکردن و موسیقا بگرن پیویست که به نو بریتانیا کشی بیزنید پرشان اگر هلکتن با رخصا با خوندن بلا در اولاد نو بریتانیا کی کردن با گرنی لانگلترا بم نوانه پیناوت ره بوته روندو بلانشون ور بم نوانه سیمی بریو و مینیم و کروچ تو اوانه بوشه ور ایسا شیه که اینو بس یکیم زنین چیه روند من هیه روند واتا نوته تواو واتا وول نوت به امریکی باشه ویت مالا چوار تر پپیکیت چوار یک دو سه چوار واتا اگر با نمه دنگی دو بیه علی دو او دو یک بو بر روند مون مره دو ری می او همو دنگه کانه با روند با وول نوت با نوتی تواب باشه می دو ری می فا سو لا سی دو باش دوی روند بلانش من هیا یک لسر دوی نوت ای طوال هالف نوت پیوته مینیم و بریتانی بلانش چیه؟ دو بلانش یک سانه با روندک روندک چوار ترپه نیه؟ بلانش یک دو ترپه بلانش یک دو ترپه اما شیوکه ایتی شیوی روندکه هلکه ایکه ها؟
يلا كيك كي باشا نمشي ويا لسر هر يقلو شناني كخوب تبه باشا ب باشا يكي جوان تر بس من توزه دسو ختم ناشرينة توزه زور ناشرينة بمشي ويا تو روندا كيت بلانش بم دو جوريا وتمان اگر اهل راك ليدي صول كين ام هلا من بوكا وصول هاي تبي بيرز من دكبه ما ببلا ما ببسي ما ببدو ما ببر ما ببي بفا باش ابو جوره خواري شور وفا صو ام صولا ام فا ام مي ريدو ام اگر كليلي صول ال راب كي او ناو ام اشتاني كانوا سيما انا او ناو انا اقرن اخوان او دنگانا اقرن اخوان بلانشيك دو تربي ساقرم دو انها لا ها دقيقتي بمزانا شونوتم لا لا اگر اما بوایا چون بو لا كواتا اما نیوی اوه یک دانه لما نیوی اوه دوان لما دانه اگل اوه باشا بلانش مینیم هالف نوت دوی اوه نوار من هیا نوار ام شوی هیا اما زیعه کردو میجنیا نوار ام شوی هیا هر اوش هر امم دوباره کردو یعنی بم دو جوره دیسانه و انوسره اگل لسی و بینه ها جوان علی ریا جوان نیه او برزی که اینو دوباره او که اما بی که این علی ریا علی ریا علی ریا و کلکه که برز بیه جوان تره کلکه که بخواره بیه و اجبه کلکه که بخواره بیه طبعا بلام اگل لخواره او سی و بها لا و صول و فا و او نه با کلکه که او بیه ها زوره تخواره او با کلکه که با سر و بیه او که اما بلام اگل لسر و سی و بیه کلکه که او بخواره او بیه باشه اما پیوتر کروچ نوار چوار نوار یکسانه با روندک دو نوار یکسانه با بلانشک باشه بمشه ویه یعنی اما شتیکی بیرکاریانه اما تو مشکی لگلاکی تو و دو دیت نو تو فیره بید که فیر بوی احسان تر لموسیقاتی اگی جوان تر لموسیقاتی اگی اتوانی کارک شیب کی تو اتوانی بزانی کارک چه معنی که گینه چون چونیه دو تر لمسالی مقامات و لمسالی پیجکان و لمسالی پرچه موسیقا کنه تو لرای اما زنی او پرچه موسیقای یولی به چون چونی نسراواتا چون چونی اگر تو بتوی بزنستیانه بی که تا سلا پرایک پیویسته بزنی نواروت من دو دانه نوار یکسانه با بلانشک چوار دانه لنوار یکسانه با روندک چون چونی الیره امان با کردون اما اوت من روندکه باشا اها روندکه دو بلانش یکسانه با روندک دو بلانش اها که دویتا روندک روندکه دابش بو بسر دو بلانشا یعنی با دوانی آوا و انجا آوا روندکه کن با دو بلانشو انجا روندکه کن دواتر هر بلانشو دابش بو با دو نوار بلانشه کن اها چوار نوار روندکه کن وایا اها چوار نوار روندکه کن دو نوار بلانشه کن دو بلانش روندکه کن ها سری ام خریده بله میشکتانه بی شوکی بلانش هلکه اکو خطی که بسرات و یا خود او خطی که هنید لدست چپی و بخواره و یا خود لدست راستی و بسره و بمشه و رکوتون لسری او کسانی که دوباره تیوری موسیقی هم تازه کرده و نوسیان و لأوروپا بمشه و رکوتون که بیوه به کلککی بخواره و اگل لسروسی و بیه و کلککی بسره و بلای دست راستا اگل لسروسی و بیه به همان شوه نواریش هلکی که پرکراوه یا پرکراوه تو روش کراوه تو ناوکی او بوجنیه کلکی که هیا چوار دانه لم نواره رونده که کن باب چینو سلا پری دوی او دوی نوار کروش من هیا کروش یک لسر دوی نواره واته استا اگه من چوار نوارتان با بلن با دنگی با نمونه دو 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 اگر کروش به چونه کوارتر عفو کویور اله دو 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 او چوار نوار بجاره ها دو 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 اگر دابشی کنه به با کروش اگر بیکن به دوان یکی اساما دوان لما یکی گلوه باشا چوار لما یکی گلوه هشت لما هشت لکروش یک ارانده باشه وی دابشه وی حالی ریا سری کروش ها کن کن چوارم دانه شین اها هشت دانه نیه یک دو سه چوار پنج شش هفت هشت ماشه این جواب رو رانده که کن بس چوار دانه لما
بلانشێکەکەن چوار دانە لەمە بلانشێکەکەن وایە ئێ دوو دانە لە مەنوارێکەکەن بەم شێوەیە بەشە بێت تۆ بەم سێگۆشەیە هەمیشە لە خەیاڵە تۆ بەم سێگۆشەیە فێرە بی دوای کرۆش دەبڵ کرۆشمان هەیە دەبڵ کرۆش یەک لە سەردووی ئەمە ئێمە وردە وردە ورترە بنەوە باشە ورترە بنەوە وا تا ئێستا ئەگەر ئەمە بۆ نمرە چوار نوارەکەوە وا دۆ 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 چوار نوار وتمان ئەبێ بە هەشت کرۆش بۆچی ئەها چوار نوار ئەبن بە هەشت کرۆش ئەگەر وردی کەینەوە چی لێت دۆ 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 ئەی ئەگەر بیکەین بە دەبڵ کرۆش چوار نوار ئەمە چوار نوارەکەیە دۆ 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 باشە کردی ئەوە دوای ئەو ترێبڵ کرۆشمان هەیە ورترە بێتەوە بە هەماشێوە یەک لە سەردووی ئەمەیە کا ترێبڵ کرۆشمان هەیە یەک لە سەردووی ئەمەیە کەواتە من لێرە ئەم خەریتەیە ئەم سێگۆشەیە تۆ توانی لێوی تێبگەیت باشە شانزە دانە لەمە یەک دانە لەوە بزانی شانزە یەک دوو سێ چوار پێنج شەش حەوت هەشت نۆ دە یانزە دوانزە سێ یانزە چواردە پانزە شانزە شانزە دانە لەمە یەک ڕۆندە ڕۆندەکە ئەڵێی بۆ مە دۆ ئەی بۆ ئەمە چییە دۆ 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 ئەی ئەگەر ئەمەیان بێ دۆ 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 با دیسانەوە بیکەین بەوە ها دۆ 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 ئەی ئەگەر بە نوارەکە بێ دۆ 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 ئەی ئەگەر بە بلانش بێ دۆ دۆ باشە ئەی ئەگەر ڕۆندەکە بێ دۆ تۆ هەمیشە گوێ بیستی ئەمانەی تۆ گوێ لە هەر پارچە مۆسیقایە بگری بە مۆسیقا خراپ و بە مۆسیقا بێکوالێتی و بە مۆسیقا نازانستەکانیشەوە ئیلا لەمانە پێکهاتوون مۆسیقا لەمە بەدەر نییە لە کێش و لە کات و لە دەنگ و لە چین و لە لەم شتانە بەدەر نییە مۆسیقا ئیلا لەمانە پێکهاتووە هەر جۆرە مۆسیقایەک بێ بۆیە بەزانینی ئەمانە تۆ لە هەموو مۆسیقاکان تێگەی کە ئەمە دەرەغبووتیاتە تۆ بە ئاسانترین شێوە ئەتوانیت مۆسیقایەک ئەنەڵایز بکەیت شی بکەیتەوە لێرە بۆی ئاسانتر لێ تێبگەن ئەها ئەوە لێرە غەڵەتم کردووە ئەفوان ئەمە وتمان ڕۆندێکە ئەمە بڵانشەیەەکە ئەمە زوم پڕم کردەوەتەوە ها پڕ نییە خۆی ئاواییە هێلکەیە باشە ئەمەیان نوارە نوارەکە ئەم کلکەی زیایە ها بۆ ئاوا بیکەم اینجا شتێکی تر هەیە ئێستا تۆ ئەمانە ئەگەر توێ لە پارچە مۆسیقایەکە بینووسی ئاوای لێیەکەیت ها ئاوای لێیەکەی زۆر زۆرەکە زۆر زۆرەکە چاو تێکەیە چاوی ژەنیار تێکەیە ژەنیار ناتوانێ ئەو هەموو نۆتەیە وەربگرێ و چاوی بتوانێ بیخوێنێتەوە بۆیە کلکەکانیان ئەین لێیەکەوە ئەها دوو دانە کرۆش ئەم دوو کلکەی وا بێن زۆر زۆرەکە ئاوا ئەی لێیەک ئەها ئێستا ئەمە دوو دانە دەبڵ کرۆش ئاوا ئەتوانی بیی لێیەک بەڵام مادەم دوو کلکی هەیە دوو کلکی لێیەک دوو کلکی لێیەک باشە ئەتوانی چوار دانەش بێی لێیەک بۆ نمونە ها ئێستا ئەمە چوار کرۆشە بۆ نمونە ئاوا نیە چوار کرۆش بۆی چاوە تێک نەچێت تۆ چوار کرۆشەکەڵی یەک دوو سێ چوار چوار کلکەکەی ئەیەی لێیەک چۆن ئاوا نوار ناتوانی بێ لێیەک بلانژ ناتوانی بێ لێیەک ڕۆند ناتوانی بێ لێیەک بە هەمان شێوە بۆ هەر هەمووی وایە بۆ ئیتر بڵێ لە کرۆشە بۆ خوارەوە کرۆش و دەبڵ کرۆش و ترێبڵ کرۆش و کا ترێبڵ کرۆش کرۆش یەک ئەینی هەیە یەک کلکی هەیە هایە کلکی نوار ئەو کلکی نییە کرۆش یەک لە سەردووی نوارێکە ئەم کلکەی هەیە دەبڵ کرۆش دوو کلکی هەیە نوارێکە کەیت ئاوا نوارێکە کەیت دوو کلکی بۆ ئەکەیت یا بە پێچەوانەوە ئاوا بۆ سەرەوە ئاوا دوو کلکی بۆ ئەکەیت باشە ترێبڵ کرۆش سێ کلکی هەیە کا ترێبڵ کرۆش چوار کلکی ئەمانە ورترە بنەوە نۆتەی سەریع و خێرایی تە بڵێ ئا بۆ شێوەیە بزانم چی وەرەقەیەکی تر منووسیوە کە لێرەشا بە شێوەیەکی تر شیم کردوەتەوە ناو ئەمریکیەکانێتی بە ڕۆند ئەوترێ نۆتەی تەواو نۆتەی تەواو چوار تر پێیە باشە وڵ نۆت وڵ نۆت نۆتەی تەواو
إستا جوال فيديو أمريكا كان بدير كباسي موسيقاك نالي رونت ألي ول نوت باشا بلانش يقل السردوي نوتي طاوة يقل السردوي أمي هالف نوت باشا نوار يقل السرچواري أمي واتب بچوار دان لما يق روندكات كوارتر نوت باشا كروش يقل السرهشتي روندا واتا هش دان كروش يكسانا برونده اي نوت باشا سكستين نوت جاوة 30 سيكنز نوت سكستي فورث نوت بمشي ويا يعني اسا اقل بين السر اهابا نمونا اسا ما دبل كروش اكيا شانزا دبل كروش يكسانا با روندك بمشي ويا توتواني لبديكي لم لا بري انا تربكاني منو سيوا تو اگر ام فيديو اللي بيتو هاول ام بيونش اگر دعوه كد ام ورقان نافوت يعني هل بيونه بو تعني نير ام كنو سيماتو بو شي فوته ساما رونده كي چوار تربي هلي چي بون مگن لا اها چوار پنجه بو يك دن بو لا فور بيت چوار تربه لا بلانش دو تربه لا لا ها دو جاروتم لا بس لرا يك جاروتم لا وشوار پنجم دانا شوار تبقات شوار تبقات اولي قال يا لا لا روندا طبعا لا يا دو سي شوار يك دنك لا تو بيتا دو تبقا بلانشكا ها لي لا لا نوار بيوتري 1 بيت يكتر با علي شي اگر بون ما لا هاي يعني لا يجل سردوي تربيك او اگر يكتر ببي كروج يجل سردوي تربيك باشا لا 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 بوشي ها لا لا ساق نوارك انا لي لا يقدانا اي امالي لا لا نعفوها لا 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 بخوار وترپیک و بسر وترپیک لا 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 تو اگر چند جاریک ویدیو کلی بیتو تصورا کم لیتیا بگید و باشتد درخی بگید چکا شتکان زور زور باوردی و با استراحت لسری روم تاوکو احسان بیت با تیگیشتنو موضوع اکاو نقرز نبیت تنها اوه موسیقاش تیگی تازه بویم اگر تو پیشتر موسیقا و نخوین بزور تازه یعنی تو بیکاری خوین و زانست خوین و لکیمیا و فیزیا و احیا هشتی که زانید هر زور زور تمالیش بو بیشتی که زنید بانوالا بیرکاریا هر بلانی کم که کردن و لیدر کردن و کارتو مانا زنید اکریه لزند لکردیه لرزمانه لشعر اگر زور زور دیجی شعریش بید و اگر زور زوریش حزن لینه بیه تو هر ایزانی هر چند شعر اکر لبره ببانی خواندنه و بیه ببانی بیستنه و بیه بلا موسیقا براستی وانی سرود و وانی هنر و امانه هیچ تکن فری ایمن نکرد لمکتبه اصلا مكتب هر هیچ میتودی که به امنه کپتوانی نجیان بکن کفیریشتی راسن من بکن کفیریشتک من بکن که لروح منه به که همیشه اسفادیتی لب کن که لچواردور منه بیبینی نه تنها لبرکردون و لبرکردون و امتحان و لبرکردون و امتحان و بکلوری و نزانم چی و چی هموش تکن من همو اوتمنی که لکتاب خانه برمانه سر تنها نوسین و خنوکی مایو با ایما هیچ تکی نمایو استاش هرچی خلکی او کردستانی ویدیو انا نزانه دونمونی رزمانی و حلکه چکه نیتوانی و اسفادکی ببینی نیزانی و اسفادکی لچی ام رزمانه بو ام گرامری انگلیزیه بو اما او همو ساله انگلیزی من خوانو فیلی انگلیزی نبوین او همو ساله عربی من خوانو فیلی نبوین هنه رو سرودیش که من خوان یا در درسی بیرکاری یعنی بخوت هم چنه داره بخوت هم یاری کن توپیک یعنی ها پیمانو ام رو یاری کن هیچ هیچ زنیاری و زنستک معنی یعنی که اما چونه پیمانگه هنه رو جوانه کن هموشتک تازه بو بو اما هموشتک تازه بو هر صفری صفر بو هیچ پیشکیک معنی نبو هیچ باگراوندک معنی نبو که اما بچینه نو او دنیای او تلا یو دست من بکر براسی که تلا بشه چه تاو پیمانگه و زنگو که اسفاده ناکه زور یو باگراوندکی نیه یعنی اگر باگراوندکی ثقافی و باگراوندکی موسیقی و هنری هبه تصوره كم يتتطوى بيوز بونا كفيري ألف بيو موسيقى وفيري أمشتانا بينا يكسر دستكا با أشهد أنه قولاي زانستكاوا يكسر موضوعي كرنجو شي كرنوي موسيقى وجو كرتن لبارتشاكا ركاني دنيا و
پێویست بۆ ناکە بەس بەڕاستی بەداخەوە ئەساس زۆربەی پەیمانگە و زانکۆکانی کوردستان ئاوینی خوێندکارەکە ئەوی تەواو کرد بەس ئەسان نازانێ هەر ناتوانێت لە مۆسیقایەک تێبگا هەر ئەم شتانی کە ئێستامە زۆر زۆر سەرەتاین ئەمانەی بیچۆتەوە ئەمانە نازانێ دوای ئەوەش هەر گوێ لە مۆسیقایەکی چاک و ڕەسەن ناگرێ گوێ لە گادا ئەگرێ گوێ لەم گەنجە ناگرێ کە زۆربەی زۆریان بەڕاستی مۆسیقاکانیان خراپن مۆسیقای نەشازن مۆسیقای جوان نین تەنها ئەوە چێژێکی کاتێکی پێبەخشێ تۆ بۆ ماوەی هەفتەیەک دڵخۆشە بیت و سناپی پێواکەیت و ئەو خەڵە گەنجی و هەرزەکاریانی کە لە مێشکرایە تۆ بۆ گۆرانیانەوەی تۆ چێژی لێبینی بەس هیچ نییە ئەمە هیچ نییە هیچ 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 لە بۆ بوونی تۆ گرنگ نییە بۆ ناخی تۆ گرنگ نییە تۆ ئیسفادە لەمە ناکەیت تۆ ڕۆحە بەمە تێر نابێ تۆ تەنها خەیاڵێکی زینیە وەکو چۆن جلێکە گۆڕیت وەکو چۆن ها عەفرەی لە خۆت وە چی قژە داهێنیت و بەلای خەڵکاڕووی پێو خۆشە سێرێکن وانە و چوزام هاشتی هەرزەکاران و شتێک کە ئەزانی ئیسفادەی نیە ئەم مۆسیقا و گۆرانیانی ئێستا ژوان بەڕاستی یعنی هەر ڕووکەشێکە خۆشیان نەزانن یعنی نەخۆشەکەی وێم هونەرمەندانی ئێستا خۆشیان نەزانن ئەزانن کە ئەو مۆسیقایی کە نەمرد نییە ئەزانن کە ئەگەر ماوەی مانگی لە ئیشکردن بۆستن ماوەی بەد بڵێن کاکە چەند مانگی لە ئیشکردن بۆستن تاو ئەمرێن ناویان نامێنێ قەت قەت ناتوانن ببن بە حەسەن زیرەکێک قەت قەت ناتوانن ببن بە زیادە سعدێک بە زەکەریایەک ناتوانەوە بە نمونەوانە مێنێ چەند ها هونەرمەندی گەورەیتر قەت ناتوان بگەن بە باجەڕی حەیوە عەدنان کەریم ئەوان نەمرن ئەوان ئیشێکیان کردووە کە تەواو بوون و وجودی خۆیان لەو ئیشەیان سەلمانووە لە ناخیانەوە هاتووەتە دەرێ بە دڵ و بە گیان خەریکی بوون بەڵام تۆ کە هاتووی ئیشێکەکەی بۆ ناوبانگێک بۆ کۆنسێرتێک بۆی کە چۆن ئەڵێ سناپەکە و خەڵکی زیاتر بیبینێ بۆی کە کەس و کارەکە و پێوە بنازن و گوێ لە چەپڵە بێت و نازە ئەم شتانە تۆ ئیشەکەو نەمرد نیە بەڕاستی تۆ هونەرە لەبەر هونەر نەکردووە تۆ کاتی خۆتە کوژی تۆ ئەسڵەن گوناهبارە بێ وجودی خۆتە توانێتەوە تۆ وجودی خۆتە توێنی تۆ خۆتەکەیتە قوربانی دەستخۆشیەک خۆتەکەیتە قوربانی چاوی خەڵک خۆتەکەیتە قوربانی ئارەزووی خەڵک یاعنی تۆ ڕەسەنایەتی و تۆ خۆتە ڕاستەقینەکەت ون کردووە ونیەکی لەم شتانەیە جا بۆیە هونەرەکان ئێستا بەڕاستی ئەوانی کە لە هونەرەکان ئیشەکەن تا ڕادەیەکی زۆر کەسیان تیا کە ها چۆن ئەڵێ ئابینی هەست بە خەمۆشیەک هەست بە بێتاقەتیەکی جوانی تیا نابینی هونەری تیا نابینی ناڵێمە هونەرمەندە ناڵێمە هونەرمەندە هیچ هونەرێک لەناو کەسایەتی و کەسایان نییە یعنی با ئاسبێکی چاک بێ با شانۆکارێکی چاک بێ با مومەسیلێکی چاک بێ بەڵام چاک بەستم ئای باش نەک چاک چونکە ئەگەر چاک بی تۆ تەواو ڕەسەنی بۆیە چاکی تۆ لەبەر مەبەستێکی گەورەتر و باڵاتررە هەیە بۆی خەریکی و ئیشێ چاک نیت یعنی بەس ئەوەی ها تەمرینە کردو ئاسبێکی باشی بەس بەهرەکە و نەهاتۆتە دەرێ تۆ بەهرەیەکی زۆر زۆر لە ناخایە ئەمە قەتی سەمێنێ ئەمە کەپتە بێ کە تۆ خەریکی شتێکی ترەبی کاتێ تۆ خەریکی مێشکە لای دنیایشتی دەرەوە و دنیایە ئەکسسوارات و دنیایە ڕووکەشگەرایی و خۆنواندن و پۆستی ئینستاگرام و فەیسبووک و ڕێکخستنی ئەوانە بە جوانی و کۆکردنەوەی برادری خەیاڵی وەهمی لەناو فەیسبووک و ئینستاگرامە کە هیچ هیچ ڕۆحیان ئێوە ناتوان بەریەکەون خەریکی ئەمانەی تۆ ئەسڵەن خۆشبەختی و جوانی خۆتە کردووەتە قوربانی تۆ جوانی خۆتەکەیتە قوربانی لە پێناو ئەو شتێک کە زۆر زۆر ڕووکەشیە کە ئەسڵەن ئیسفادەی لێ ناکەی ئیسفادەی مەبەستم ناخەکی و ڕۆحێکی ئیتر تۆ دایمەن نائاسودەی تۆ دایمەن لە مردن نەترسی تۆ دایمەن چێژ لە ژیان نابینی تۆ دایمەن ناتوانی تێکەڵی بوون بی ناتوانی لەو شوێنە بی تۆ خەیاڵەیە لای داهاتوەیە لای ڕابردووە بۆ چکە مێشکە بە کۆمەڵی شتی زۆر زۆر ڕووکەشی و زۆر زۆر بێکەڵکەوە بەستووە ئەسڵەن خۆتە بیرچۆتەوە حساب بۆ خۆ ناگەی با بڵێ بە حساب بۆ خۆ ناگەی لەبەر ئەوە ئەو کەسانەی تر کە بڵێ مەبەستم ئەوە بوو کە باسی ئەوم کرد کە زانکۆ پەیمانگەشتەوەکانچین گوێ لەما ناگرن ئێتۆ گوێ لەما ناگری ئەو هەموو خوێندن و ئەو هەموو کات کوشتن و ئەو هەموو پارە و ئەو هەموو قوربانی کە پێشتری ئەوتە بە زیا ئەڕوە تۆ بەردەوام نابی هەلانی کەم لەسەر ڕێگەکە بۆ لاچووی بۆ کە خەریکی لێشە تۆ لە پەیمانگەی یا لە زانکۆی یا تەواوە کردو بۆ لەسەر ڕێگەکە لاچی بۆ گوێ لە شتی خراپەگری بۆچی هەلانی کەم لانی کەم گوێ لە شەجەریانێ ناگری گوێ لە هومایۆنێ ناگری گوێ لە مۆزارتێ ناگری یعنی مەبەستم لانی کەم ئەوانە پێوانە کەمپن مەبەستم وەکو خەریکی خوێندنەوە نی لەسەر مۆسیقا وەکو خەریکی تەمرینکردن نیت و وەکو خەریکی خۆ بەرەوپێشبردن نیت و خەریکی هیچ شتێک نیت ئێلانی کەم هەت بە گوێگرێکی باش بی ئێ بۆچی ئەو هەموو ساڵەوە بەس زیا بڕۆ یعنی تۆ
خوێنوتە وەکو بڵێ چوزامە وەکو ئێمە ئێستا لە پۆلی یەکەوە تا دوانزە خوێنین یان لە یەکەوە تا نۆ خوێنین هیچ ئیسپادەیەکمان لەوانە نەکرد ئێ بۆ ئەوەی کە تۆ بەبڵوو بە ڕۆحی خۆ هاتوویتە ناو مەحەدوو زانکۆ لەوانە واستە شەکرد بێ بۆ بەزیا بڕوە لەبەرەوەی ئینشاڵا ئێمە لێرەوە دەست پێیەکەین منیش زۆر ئیسپادەکەم منیش کە خەریکی ئامادەکردنی ئەمانەم ئامادەکردن چییە بەڕاستی هەر لەو کاتەیە بۆ مێ بەڵام ئیتر وێکەوە شتم بۆ یاڵم با بینووسمەوە ئاوای نووسمەوە خۆشم ئیسپادەکەم خۆشم زیاتر بە خۆم ئاچمە و زیاتر بیرەکەمە و زیاتر متابعەکەم پێش وی کە ئیسپادەی بۆ وێبێ ئیسپادەی بۆ خۆم هەیە ئیسپادەیەکی معریفی نەک ئیسپادەیەکی مادی و ئەم جۆرە شتە هەم باڕم پێ نییە ئێتەوە دەستمان پێکردووە زۆر بەردەوامیشە ئینشاڵە ئەمەوانەی دووەمە و من هەتا وەکو پێم بکرێ هیچ پلانێکم نییە بڵام هەتا ئەوەنە واناڕۆ لەو وانانەیە باسی ئەواکەم نابەزۆک وتمە باسی مەقاماتەکانەکەم باسی پێیژەکانەکەم باسی دانەرەکانی مۆزیکەکەم باسی هارمۆنی لە دوای یاینە سەری باسی سەتەمەکانی مۆسیقا و مێژی مۆسیقا ئەمانە بەجیاجیا پلەیلیستی بۆ ئەکەمەوە لە یوتیوبەکەمە ئێوە توانن سێری بکەن وە پێشم خۆشە بەڕاستی ڕای خۆتان بن لەسەر شتەکان بۆی کە مناقەشەی بکەین بەم حەزم لە مناقەشەیە شتێک لە تۆ و شتێک لەو شتێک لەو شتێک لە من و بۆ خۆمان ئێمە زیاتر پێبین ئەمە میتۆدە سوکراتێکەیە کە لە ڕێی گفتوگۆ لە ڕێی مناقەشەوە تۆ ئەو شتی کە لە ناختە هەڵیەنجینیتە دەرەوە ئەمە زۆر زۆر سەرەتایی ئەمە دوای چنە سەر مۆزوعە مەعریفیەکان مۆزوعە بڵێ میزیکۆلۆجی و ئەتنۆمیزیکۆلۆجی و ئەوان و میوزیکی گەلان و لەمانەوە شت فێرەبین لەمانەوە بۆ خۆمان بەردەوام ببینێت توانین دوای بووین بە هاوڕێ ئەگەر هاوڕێن دەبن تاوان پێشتر بۆ خۆمان دانیشن قسەی لەسەر بکەین مناقەشەی بکەین و خۆمان پێ بگەینین دەوێ هیوای کاتێکی خۆشتان بۆ خوازم خواحافیز